هەڵەبجە هەڵکەوتەیەکی جوگرافیای تایبەت بە خۆی هەیە کە دەوڵەمەندە بە ناوچەی گەشت و گوزار. بەڕێبەرەتی گشتی گەشت و گوزاری هەڵەبجەش هەموو ئامادەکارێکی کردووە بۆ پێشوازی لە گەشتیاران لە ڕۆژانی پشووی جەژنی ڕەمەزاندا. پێش دەستپێکردنی جەژنی ڕەمەزان لیژنە تایبەتەکانمان سەردانی تاوی ناوچە گەشتیارەکانیان کردووە بۆی بزان ئامادەکاری ناوچە گەشتیارەکان لە کەپ و لە شوێنە گەشتیارەکان تا چەند پابندن و ئاگادارکردنەوەمان داواتە هەموو شوێنانەی کە پێویستە ئامادەکارێکی زیاترکەن بۆ ناوچە گەشتیارەکانمان و بە مەیدانی خۆمان لیژنەکانمان تاوی ناوچە گەشتیارەکانمان بەسەر کردووە بۆ تاوی ناوچە گەشتیارەکان ئاگادار کراونەتەوە کە پێویستە بە پێی ڕێنمایی و بە پێی بە دووادەچوونەکانی ئێمە لە کەم کوڕەکان ئاگادارمان کردوون هەسن بەو ئامادەکاریانەی کە پێویستە بۆ گەشتیاران. زیاتر لە سی ناوچەی گەشتیاری لە ماستەر پلانی گەشت و گوزاری هەڵەبجەدا جێگیر کراوە. پێشبینیش دەکرێت شەپۆلی هاتنی گەشتیاران ئەم پشووەی جەژنی ڕەمەزان زیاتر ناوچەی هەورامان بگرێتەوە. بە خۆشحاڵەوە ئەمە توانیمانە زۆرترین جۆرەکانی گەشت و گوزار و زۆرترین شوێنی گەشتیاری لە ماستەر پلانی گەشت و گوزارا جێگیر بکەن. بەداخەوە هەرچەند کارەکانی ماستەر پلان بەهۆی کەمی داهات و بجەوە ڕاگیراوە، بەڵام لە کاتی خۆیدا ئەمە توانیمان کۆمەڵێ ناوچەی گرنگی گەشت و گوزاری جێگیر بکەین کە 35 ناوچەی گەشتیاری لە خۆی ئەگرێ. ئەوانەی کە لەم وەرزەیە گەشتیار سەردانیانەکە گەورەترین شوێنی گەشت و گوزاری کە لە هەرێمی کوردستان و توان یەکێکە لە گەشت لە شوێنە گەشتیارەکانی عراقیش هاوی نەواری ئەحمەد ئاوا زەڵمە و سەیرانگای ئاوێسەرە، سەیرانگای چاوگە، سەیرانگای ڕیشێنە، بەدەر لەوەش کە مۆنۆمێنتی هەڵەبجەمان هەیە کە بەردەوام گەشتیار سەردانیەکە. دیاریکردنی نرخ و چاودێریکردنی کۆشک و چێشخانەکان و شوێنی ئیمانەوەی گەشتیاران بە درێژایی ڕۆژانی پشوو لەلایەن لیژنەیەکی تایبەتی گەشت و گوزارەوە جێبەجێ دەکرێت. بە هەماهەنگیش لەگەڵ لایەنە پەیوەنددارەکانی تەندروستی و ئەمنی و پۆلیسی هاتوچۆش هەموو ئامادەکارێکی دیکە کراوە. گەشت و گوزاری هەڵەبجە پێشبینی دەکات نزیکەی 100,000 گەشتیاری ناوخۆی هەرێم و خوار و ناوەڕاستی عێراق لە ڕۆژانی پشووی جەژنی ڕەمەزاندا سەردانی هاوینە هەوار و ناوچە گەشتیاریەکانی هەڵەبجە و هەورامان بکات. سەلا جەمیل، کورسات نیوز، هەڵەبجە.